پرسی محمد یاسینە ناسراو بە باوکی لەیلا کارمەندێکی کۆمپانیای شارەوانی بەردەڕەش بوو ڕۆژی پێنجشەمەی هەفتەی ڕابردوو لە کاتی کارکردندا لە گەڕەکی خێلێکی لە بەردەڕەش دەکەوێتە ژێرتایەکانی تەراکتۆری کۆمپانیای شارەوانی دەستبەجێ گیان لەدەست دەدات ڕایدوی بەردەڕەش بە هاوکاری ڕێکخراوی بەختەوەری کۆنگرێکی ڕۆژنامەوانییان ئەنجامدا داوایان لە خێرخوازان کرد بەشدار بن لە کەمپینی هاوکاریکردن بۆ ماڵی کاک محەممەد بۆ دروستکردنی فانوویەک بۆ منداڵەکانی خانوتان بود از دکانی نگیدی زرگی که الی خانو چیش عقل دار نگیدی ولی خوش بستم زور گرنگ هم مبارن او ها بایا که ها بین فرمیز ای خانو دیلا بسر این نوا امو من هستی بر پرسیاریتی هم او مسئولیت آینی و اجتماعی و اخلاقیه دکویت سرشان من که باو که تان جیان دار بو خزمتکاری که بیو چانی قضای بردارش بو وی پیوسته امرو قضای بندرش و دور بری و کردستان بگشتی بتوانه فرمیس که امن دالا جوانه و شبکات انشالله تعالی چاوری هول و همتی ایو دوید انشالله ایما لیره و سن جماره یک را دگینین بوکو کرنوی هاوکاری و کومکی و یارمتی اکان ایو جگه لم جمارانا ایما بربرس نین لهیچ کسی گیتر کوا بناوی ایما یا خود بناوی او بنوالایا بتوانێت کۆمەک بکاتەوە. کەسوکاری محەممەدیش دەڵێن محەممەد کەسێکی ڕووسک و هەمیشە دەمبەخەندە بووە. خەڵکی بەردەڕەش هەمووان خۆشیان دەویست. کاک محەممەد کاک محەممەد برایەن بوو ساڵێک لە من بەتەمەنتر بوو. زۆریک لە تەمەنی نێزکە 8 ساڵە 9 ساڵە لە شارەوانی بەردەڕەش بەڕێوە دەبێتیت ئینسانێکی ڕووسک بوو، ئینسانێکی خەشیم بوو، نەزان بوو لە ژیانی خۆی، بەڵام لە هەمان کاتدا بە هاوری هاوکاری برادەرەکانی دەتوانی ئیشەکانی خۆی ڕادەپەڕێتن و بە کەسی چاکەکاران کە لەگەڵی بوون هەردەم لە دەوروپەشتی یارمەتیان دەدا. محەممەد 9 ساڵە لە کۆمپانیەکی خاوێنکردنەوە لە بەردەڕەش کاری دەکرد. برادرێکی محەممەدیش دەڵێت محەممەد کارمەندێکی چاڵاک و ماندوونەناسی کۆمپانیەکە بوو، یەکێک بووە لەو کەسانەی کە زۆر بەباشی کارەکانی خۆی دەکرد. کەسەشی خراپ نەبوو، زۆر باش بوو لەگەڵ برادرم بوو، لەگەڵ یەکشمان دەکرد، هیچ عیبی نەبوو، بێبەلا بوو. لە پشتی ئینجی ڕۆژێک پشتی ئینجی گوتمم پێم دێشیت ئەم نامەیشێ غێر نەفەر لە زاتی خۆ دەنێرم، هەر برادرمان ئەویش لەگەڵمە لە شەریکەیە، ئەو منار لەگەڵ خۆ ئەوزە نازانم عزیزە کەس تۆ بوو. ئەخۆ زۆر باش بوو لەگەڵمە، هیچ عیبی نەبوو، ماندیبیش نەدەکرد، زۆر زۆر گەلە باش بوو. محەممەد یاسین ئیسماعیل ناسراو بە باوکی لەیلا لە ساڵی 1984 لە بەردەڕەش لەدایک بووە لە سێیەم ڕۆژی مانگی ڕەمەزان لە کاتی کارکردندا گیانی لەدەستدا لە دوای خۆشی لەیلەی تەمەن 7 ساڵان و فەرزی تەمەن 4 ساڵان بەجێهێشت. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕەش.